ڕەزبەر واتە ڕەزەکە دێتە بەر. پیریش کە سەرەتاکەی وەکو پاییز وایە بە قۆناغی ڕەزبەر دەست پێ دەکات. سوبحان الله چەند ڕێک و پێک تەماشاکە نۆکو یەکە. ئەها پیری ڕەحمەتە، پاییز ڕەحمەتە، پاییز ڕاستە گەڵاکان هەڵدەوەرن لەن وەرزی خەزانی پاییزە، بەڵام پاییزیش ڕەحمەتە. یەکەم مانگی پاییز ناوی ڕەزبەرە، ناوی مشتاخانە، ڕەزەکە دێتە بەر. پیرێکیش کە بە ڕەحمەت بێ بینی خۆی خوای بە پاکی بربێتە سەر لە گەنجێتیەوە، حرامی نەکرد بێ، حرامی ئەنجام نەدابێ، زوڵم و ستەمی نەکرد بێ، لە پیریدا وەکو ڕەزبەرەکە وایە، وەکو وەرزی پاییز وایە کە یەکەم مانگی ڕەزبەرە. ئەوەتانە چۆن کشتیارێک، فەلاحێک، جوتیارێک ڕەزەکەی دێتە بەر، پیریش لە قۆناغی پیریدا، سەرەتای پیریدا پێگەیشتنی کوڕ و کچەکانێتی. ئەو نەوانەی لە دەورنی کە زۆر جێگەی خۆشحاڵین، ئەو منداڵانەی دوێنێ ئەم خزمەتی دەکردن، کار و کەسابەتی بۆ دەکردن، پارەی بۆ پەیدا دەکردن، نان و بژێوی و خان و ماڵوی سارەی بۆ دابین دەکردن، پێی دەخوێندن، ئێستام پیر بووە. ئەوە ڕەزەکەی ئەم منداڵانن، ڕەزەکەی هاتۆتە بەر. منداڵەکان لە دەورنی کوڕ و کچەکە بە ڕەحمەت بن، لە دەورنی ئەمجا کوڕ و کچەکان هاوسەگیریان کردووە. نەوەی نەوەکانی خۆت لە منەوەکانت خۆشەویستترن، کوڕەزاکان و کچەزاکانت هەموو بەدەورتەوەن، ئەمە بەرهەمە، ئەمە ڕەزەکەت هاتۆتە بەر. ئەمجا پاشان پیری لە قۆناغی ڕەزبەردا خانەنشین دەبی. خانەنشینی واتە ڕێز و حرمەت لێنان لەلایەن دەوڵەتێکەوە، نەک وەک ئێستا کە عادل بێ، ڕێز و تەقدیری دەگرێت، دەڵێ سوپاس بۆ ماندووبوونت، تەواوی تەمەنی گەنجەتیت بەم وڵاتە بەخشی. لە پیریدا پێویستە موچەی زۆر باشت هەبێ، ڕێز و حرمەتت هەبێ، لە ماڵەوە دانیشە موچەیەکی فولت دەدرێتێ، ئەمجا ئیسراحەت بکە. ئەمجا پاشان لە پاییزی پیریدا وەختی گەڕانە، وەختی سەردانە، وەختی سەفەری وڵاتانە، تۆ لە قۆناغی گەنجیدا بەهۆی کارکردنی زۆرتەوە، بەهۆی مەعیشەتی زۆرتەوە، بەهۆی بەخێوکردنی ماڵ و منداڵتەوە، بەهۆی وەزیفە و دایرەتەوە، بەهۆی دوکان و بازار و تیجارەتەوە نەتوانیوە بەدڵی خۆت سەفەرێک بکەیت. لە پیریدا کە هێشتاکانت تەواو بە سەرخۆتەوەی ڕەزبەرە، مانگی یەکەمی پاییزمان ڕەزبەرە، لە پاییزی پیریشدا ئەمجا تۆ وەختی ئەوەتە ئیتر شتێکت بنیاد ناوە، ئێستا وەزعی داراییت باشە، ئەگەر مۆزەفی حکومەت بی، ئەگەر دەوڵەتەکە دادپەروەر بێ، موچەیەکی وات دەداتێت لە خۆت زیادە، ئەمجا دەگەڕی بەسیلەی ڕەحم و گەڕان و سەردان و سەفەری وڵاتان. تەماشاکەوانی بە تەمەنن لە وڵاتانی پێشکەوتوودا، ئەمجا لە پیریدا خەریکی گەڕانن بە وڵاتاندا، بەبینینی دیمەنەکان، ئەوەی عیبادەت بکات، دەچێتە حەج و عومرەی زیاتر دەکا، شوێنە پیرۆزەکان بەسەر دەکاتەوە.